گرفتی ئاوتان نییە ئێوە؟ ئەرێ وەڵا ئێستا یەک قەترە ئاومان نییە. یەک قەترە ئاو لە ماڵی ئێوە نییە؟ ئەرێ بەخوا سبەینێ چمە جەرگانەکەم لەو دوێی ناشیم پێ لێ نەیە. لە ماڵی خەڵکای ناوتان؟ لەو دوێ هینایتم شیم پێ لێ لەو کۆرانە. لەو کۆڵانە؟ ئەرێ بەخوای. چەندێک ئاوا بێ ئاون؟ وەڵا تەقریبەن 10 ڕۆژە ئاومان نییە. 10 ڕۆژە بێ ئاون؟ ئەرێ بەخوای. پێش جێژنەوە ئاومان نییە. یانە بێ ئاو بکڕن یانە بێ لە دراوسەکانتان داوا بکەن؟ ئەرێ وەڵا. ئەی ئێوە تۆ مناڵەکانت چۆنە شۆی چۆن؟ بەخوای برێن کۆ بشۆن جن لە گوندی خۆمان شتیە. لەبەر بێ ئاوی؟ لە ماری باوە خۆمان شتێ ئەرێ وەڵا. لەبەر بێ ئاوی؟ ئەرێ بەخوا چینە گوندی خۆمان شتە جێژنە. ئەرێ وەڵا. دراوسەکانی تریشتان هەر وایە ماڵەکان؟ ئەو کۆرانە هەتا سەر ئەو کۆرانە ئاوی دێ ئەو دوو کۆرانە ئاوی نایە. ئیفراز بەر درێتەوە ئاومان دێ ئیفراز بەر نەدرێتەوە ئاومان نایە ئەو بیرە بەس لەو دوو کۆرانەیە لۆ کەس نییە. ئەرێ بەخوا. داوای چیەکەن ئێوە؟ لەم گەرمایی هەولێرا و بژیان بەبێ ئەو ئەبێ هەم بەردەمان پێ نەکرد بە قوربان لە بە پانکەی دەنووسین بەخوا ئەری بەخوا بەم گەرمایە بەر پانکەی لە بە پانکەی دەنووسین من دارام دایان ئەو بخەیتە موبەریدەوە. ئەرێ بەخوایە ئەوشە قچەک هات لەوانەیە 20 دقەی ئەو هات بڕاوە تا نەهاتەوە هیچکە.